بۆ لەبیرکردنت تا بتوانم جارێکی تر هەنا سەبێتۆ هەڵمژم تاکو حەز و خۆشەویستیت لەناو ڕۆحمدا بکوژم تا فرمێسکی بێنازی من واز لە چاوانم بهێنێ هیچ کە شەوان خەونەکانم خەوەکانم نەتارێنێ ئیتر ڕەشماری ناپاکیت قەفی لە ڕۆحم بترازێ نێرینەیت باید نەکاو بە ئەشکی مێدا بنازێ لە حەسرەتی بێنازیمدا دەستی نزام لە ئاسمان بێ بەختەوەریت لەناو کڵپەی گر و دووکەڵی سووتان بێ ئیتر دەستی ژنێکی تر بەناو زووخاودا وەرنەدەی سەگی ڕۆحی نهێنگیرت بۆ باڵای هیچ کەس بەر نەدەی ببیتە پەندی زەمان و لەبیر زەمن بچیتەوە تۆش وەکو من ئاه و ناڵەی سەرگەردانی بچڕیتەوە. ناوم زەکیە ڕەحیمە ئەندامی ڕێکخراوی ژنانی زەحمەتکێشانی کوردستانم. ئامانجمان لەم پێشانگایە ئەوە بوو ژنان بناسێنین. لەم پێشانگایە سیسێ ئافرەت بەشداری کردووە و باسی نامەتەکانی ژن ئەکا. لێرە ئێمە ئامانجمان ئەوەیە یەکبوونی و یەکڕیزی ژنان پیشان بدەین هەتا ئەو کاتەی ژنان پێشەنگە من ئەتوانین لە بەرەو بە پێشەنگی ژنان بدەین تا ئەو کاتەی ژنان خۆیان ئەسەلمێنن لە پێشەنگ بوونیان. من نووسەر و شاعیر گوڵزار حەمەپەرج نووسەر لە بواری شعر و ڕۆمان و تێکستی ئەدەبی و هەموو بوارەکانی زۆر جار سەری کێشێت بۆ ئەو نووسینانی کە لە بواریەکانی تەندروستیە باسی تەندروستی و جەستەی مرۆڤەکەن لەوانەشە ئەنووسم زۆر جار. بەڵێ لە زۆر کۆڕ و لە زۆر کۆڕەکانە بەشداریم کردووە بەڵێ بەس ئەم پەیامی ژن بەسەرکردنەوەی ژن وەکو زانن ژن نیوەی کۆمەڵە وەکو لە لای خۆمانەڵێ دایکی نیوەکەی تریشێتی بەسەرکردنەوەیەکی ئەم ژنانە کارێکی جوانە و وا ئەکات کە ژنان هەمیشە برەو بە خۆیان بن بەرەو بە ڕۆشنفکریان بن برەو بە ئەدەب و کولتور و هەموو جوانیەکانی نەتەوەکەیان بن. پەیامی من پەیامێکی مرۆڤ دۆستانەیە ئێمە هەر کەسێکمان کە لەم ژیانین بەبێ مرۆڤ دۆست بین مرۆڤ دۆست بین و عشقمان هەبێ بۆ نیشتیمانە بۆ دایکە بۆ ڕۆڵەی خۆتە بۆ ڕەگەزی بەرامبەرە ئەم شعرەی من باز لە جوانیەکانی عشقەکە لە مرۆڤ دۆستی ئەکا بەس لەوانە ئەکات.